بە هەموو شواازە گواز لە بەرنامەکانی داونلد بێن و ئیتر لەمولا بە ئاسانری ڕێا یددیو داونلود کنن بەبیی تووشی سرەرشەو بەنامەداوەزان و بەزم ڕزم بن ئەتوان لە ڕگەی ئەم سایتان و کەسا بۆان باسەکەم بە ئاسانتنی ڕگا وییددیو یساگرام و تیکتوۆک و داۆ بەەر داونللودکن زۆ ەب ئاسانی بەڵام سرەر تا بتان نەچێت کرای بچناڵەکەم کن و وززنگۆڵەگە شالەکان بۆ یر کاتێک فێرکاری تازمدانە ئاگادارون فرەرمو بە دەست پێ کرد بۆی بە ئاسانری ڕگەا ویدیو دالد ک نو و پێ بەەرنامانە بێت فەرمو لەگەڵ من بەباسیکن چۆن دال بن سرەرتا بو اويكا او فيديو او انستغرام داونلود كين اشينا سر جوجل لا جوجل انو سين داونلود فيديو انستغرام كأو او ما نسي ام نسي نمان اتي بانجا بيكم دانا انين ولا را ام بشم ام بو اكريتو لا را بيس فان لينكي او فيديو كلا انستغرام داندرا او اني يعني لينكي فيديو كا اهيني نو لير داني باش بو انستغرام او فيديو دو زينو لينكا بينين مثلا ام فيديو خاتو لوكا اهيني طبعا بوستك اوي على انستغرام بانجا بم سي خاتي انين لير بانجا بالينكانين وکهبین لینک ککوب یو دوتر اشینو بو سایتګه لیرب لم بو شایده پاست یکین دوتر 5 وب داونلود دا انیم چارګن ان تبوم داونلود دا کوم طبعا رکلام شانه پنجوبه کانسل بوین رکلامه کلابر کمیک ورن خو وروکهبین بشی داونلود دي یوازې وب پنجوبه داونلود دا ابینم دوبره رکلامه کلابر نه ونه لیرب پنجوبه ویو داونلود دا. انی ویو داونلود شانه پنجوبه داونلود دا ابینم وکهبین ویډیوګي به اساس ترین شو بو داونلود دا کړي

ساتیشی ئەوون بۆشازەمان نیشانێت پ بە بەکەم دانێ ئە نین یکیناوانێ چاوەین تاکرێتەوە لێرە لێرە پێویست ئەو نەتی کە کۆپیمان کردووە لێرە پاسیکەین لنگەکەش لێرە پاستەکەین پ بە داونۆدانین چاڕێین تاکوبوو بۆمانداوڵەت دکا لێرە توانی بە دوو شێاز داوڵەتێکی بە کوالەتی نۆوررمڵ وەوە بە کوالەتی هی بین بوو، لە بەر یدۆکە درێژنێ بە کوالەتی نۆرمل داول دیکەین دواتر ئەم ڕیکلامە لااببین

ولې راولې کې کاپی مان کړ دا اني نو اني ليره پنجبه ډاونلوډ ولود دا اني څو ورځې کېتابم دا ډاونلوډ وکړه ليره پنجبه سرور 02 ونې دغه تر ریکلامه کلا برن دغه پنجبه ډاونلوډ ولود دا بنې نو کېبیني ویډیو کا دوپاره ډاونلوډ وکړه وې ویډیو کا جبې ما وکنا اسراوه یو دا رم سوتان لافرګره کې بیني و او برتانچه سبسکرایب چنال رقم کینو ولله لایې ویډیو کا شکن و, و لاي. لاي. <applause> ان ویډیو وینېرم به هره کتان به اني ستومتوب ته تفکرګری د خپل وطن لګا